پێم خۆشە باسی ئەو بابەتم لە بۆ بکەی ئەو کات ئەو سەردەمەی کە ژنی دەینێ ساری ئەفتاو چار بوو محەممەد جەزا و مامۆستا ناوها نەبوو ڕا تێک مەدە لە من دە باشە تو مۆزوعەکەم لە باسکە لە نیقابەی مامۆستایان ئاهەنگەکە بووە باشە هونەرمەندانی کۆیێ سابر ئیبراهیم سابیر دوعای سلامەتی لۆ دەخوازم خدا ڕەحمی پێ بکەن خوا شفای بدا ئامین ئینشاءالله محەممەد جەزا و یادی بەخێر دڵشاد شێخ تەییبە کە زۆر دۆستی من بوو برای کاک نەوزاد شێخ تەییبی و ئەوە بە تەمای ئاهەنگەکەینە نازانم ڕەفیقە کوژرایە وتیان نابی ئاهەنگەکەی بکەن محەممەد جەزاز بینم خۆش بوو لەگەری دەرێ مادام هەروایە وەرە دەچینە مارێ عارەبی ئەو شعارە بزنێ دەیری ئەمنی مەولودم دەکرد حەفلەم نەدەکرد وەختی مەلا مەولودی دەخێت بالیڤەچیان لۆ دادەنا مەولودنامەکەی لەسەر دادەنا بیژیانە کارەبایان دەکوژاندەوە پێشەش پەڕیان ئاوا دەکرد مەلا جەمالی زار دەیگو عارەبی برێن بێت تێرە ها مەلا کۆ دەیگو ئەمیان تێکدایە لە من ئەو مەولودەی ئەلا کولی عال مەولود خلاص بوو ئەو جەماعەتە هەموو ڕویان لە مارێمە کرد مارێمەش 11 کاریتە بوو خانیمە 11 کاریتە سەربان ئەو ملەتە لێکرا ڕووی لە سەربانی کرد وەچی بەلەمی ئەوای لێدات هەنە ڕوخابە هەنە ڕوخێ ئەمن لە سەبانی بووم وتم بابە وەرنە خوارێ من عەفلەی ناکەم بڕۆتی بابە وەرنە خوار هەزار جوونم پێدان کاتە شێ یەک کات کوورە گوتی وەرە مام عەرەب چار کاریتەوە قرچەی دێ ئەولۆ دەکەن کەبیرەی ئەوەیان دانابوو مۆتەربۆن نەبوو ئی مزگەفتێ ڕووی لە بەستە پیازەی بوو پزمارێ بەس چۆل بوو لە بەستە پیازەی عالەم غاری دەدا لۆ سەبانێمە چار پێنج کاری تەماشکە ئەوها بوو ئەرێ بەخۆ یادگارێکی خوان و خۆش بوو مامۆستا ئێستا دەبینین زۆر جار جێمانێ دەبێت مەولودی دەخینەوە هەردەمە وەختی شۆی لەگە مەڵایەن لەگە برادرانە من مەولودم دەخین کاتی خۆی بەرێ بەردەوام ئەرێ وەڵڵا پێرێ لە تازیەشی بووین لە مەهاباتێ لە قەبران مەولودێکی چاکم خێدەوە کاک سارەرم لەگەر بوو سوپاسی کاک مەزهەر و ئەوین کامیرەوان و زەنابەت و بەرپرسەکەتان و ئەمیان هیوایان لۆ دەخوازم هەلە خۆشی و شادی و کامەرانی دابن لۆ پێشخستنی هونەری کوردی و ئەو تەلەڤیزیۆنە جوانەی